سڵاو ئەی دەریا سڵاو. منت لەبیرە زەمەنێک بەسەری پەنجەکانی گوڵەباخ، فلوت و کلارنێتی خڕە و هاژەتم دەچڕی. دەمکردە پەخشانێکی سوور. زەمانێک بەسەری پەنجەکانی گوڵەباخ، فلوت و کلارنێتی خڕە و هاژەتم دەچڕی، دەمکردە پەخشانێکی سوور. بۆ جلی ئاهەنگ و سەیرانەکانت. منت لەبیرە ئەی دەریا. شەوێ لەسەر بندینی قەڵبەزەپۆشت. شەوێ لەسەر بندینی قەڵبەزەپۆشت سەمام بۆ کردی. دوو ڕۆژیش هەر خەریکی تێکاڵان بووم لەگەڵ ڕەنگی تۆدا. ئەی ئاو. ئەی ئاو شەپۆلان نامگەیەننەوە کەنار. ئەی ئاو وەرە بە توڕەیی ڕەشەبا بڵێ با بمبە. ئەی ئاو وەرە بە توڕەیی ڕەشەبا بڵێ بمبە. بەرەو بەرەو ڕەبەقترین، پیرۆزترین، ترسناکترین، خەمناکترین چاڵی خودا و هەر لەوێ بمسپێرێ. ئەی ئاو. ئەی ئاو ئێرە ماڵی پڕ لە ژیانە، بە کەڵکی من نایە کە هەمیشە دەجەنگم بۆ مەرگ. مەگەر ڕێبوارێکی بێ سەرەوبەرەی وەک تۆفان لەگەڵ تۆدا بژی. بمبەخشە. بمبەخشە ئاو گیان، من کوڕی خاکم، گوڵانی هاودەمم وەنەوزەدەن هێندە بانگیان کردم. هەناسەمان تێکەڵ بە یەک بوو ئاو گیان. ماڵاوا. ماڵاوا ئاوی دەستگیرانم. ماڵاوا ئاوی دەستگیرانم. با ماسیەکان زویر نەبن و نەگرین بە بێدەنگ. با ماسیەکان زویر نەبن و نەگرین بە بێدەنگ. دەچمەوە باوەشی خاکم، چونکە سوننەتی کوفرم زۆری ماوە. بە بێدەنگ دەچمەوە باوەشی خاکم، چونکە سوننەتی کوفرم زۆری ماوە. ماڵاوا.